16ی ئۆکتۆبەری 2017 ڕۆژێکی ڕەش و پڕ لە شەرمەزاری و کارەساتێکی گەورە بوو بەسەر کورد لە باشووری کوردستان دەهات. یەکێک بوو لەو ڕووداوە کۆست ئامێزانەی کە ڕەنگە بۆ هەمیشە لە هزر و یادەوەری کورد بمێنێتەوە و کاریگەری لێکەوتەکانیشی بۆ دەیان ساڵی تر لەسەر کورد بمێنێتەوە. هاوکات ئەو ڕووداوە بووە هۆی لەباربردنی گەورەترین خەونی کورد و هەنگاوەکانی بەرەو سەربەخۆیی ئیفلیج کرد. هۆکارگەلێکی زۆر هەبوون بۆ ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر، بەڵام سەرەکیترینیان ئەنجامدانی ڕیفراندۆم بوو لە ناوچە کێشە لەسەرەکان. هەڵەی شانزەی ئۆکتۆبەر هەڵبەتە لە تەوقیتەکەیا بوو، ئەگینا هەموو کوردێک لەگەڵ دروستکردنی دەوڵەتی کوردیایە، بەڵام تەوقیتی سازکردنی ڕفراندۆم لە کاتێکا بوو کە حکوومەتی عراقی و میلیشیاکانی حەشدی شەعبی لەسەر زەوی لە ناوچە سونیەکانە سەرکەوتنیان بەدەستهێنابوو، بۆیە بێمنەتیەکیان بەرامبەر کورد پێوە دیار بوو. هەڵبژاردنی ئەو کاتە بۆ ڕفراندۆم من پێم وایە گەورەترین هەڵە بوو، بۆیە کارەساتی شانزەی ئۆکتۆبەر بەسەر خەڵکی کوردستانا هات و زیاتر لە نیوەی خەڵکی کوردستان، زیاتر لە نیوەی خاکی کوردستان لەدەست درا. کورد بینی و هەڵە بەردەوامەکانی سەرکردایەتی سیاسی کورد بەرامبەر بە ناوچە کێشە لەسەرەکان و حوکمڕانیەکی شکستخواردووی هەردوو حیزبی دەسەڵاتداری هەرێم لەو ناوچانە، گوێ نەگرتن و حساب نەکردن بۆ پێکهاتەکانی تر لە کەرکوک، هۆکارێکی تر بوون بۆ دەرئەنجامی ڕووداوی 16 ئۆکتۆبەر. سەدمەکە سەدمەیەکی گەورە بوو. تۆ لە خاوەندارێتی لە تەواوی ناوچە ناکۆکان کە ئاڵای کوردستان لە عەمرین هەڵدراوە، تۆ لە شنگالەوە تا هەمرین تۆ خاوەنی بی، لە نەتیجەی سیاسەتێکی چەوت کەوە لە دەست بدەی، بە دڵنیایی لێکەوتەکەی دەمێنێت و هەتا ئەو کاتەی تۆ ئیعادە نەزەڕ دەکەی، بە تایبەتی ئیعادە نەزەڕ دەکەی لەوەی کە سبەی ڕۆژێ هەڵبژاردن هەیە لە کەرکوک لە ئەنجومەنی پارێزگا و لەوانە، چۆن دەتوانی بە یەکڕێزیەک ئەوەی کە بە شەڕ لەوێ لە دەستت داوە تو لە ڕێی سندوقەکانی دەنگدانەوە بەدەستی بێنی، تا ئەو ڕۆژە کاریگەر و لێکەوتەی هەر دەمێنێت. برینەکەی شانزەی ئۆکتۆبەر لەسەر دڵی تاکی کورد و خاکی نیشتیمان هێندە کاریگەرە بە ئاسانیش ساڕێژ نابێ، بۆیە دەبێ کورد پەندی لێ وەربگرێت و چیتر کەسانی هەلپەرست و خۆنەویست نەکاتە پێشەوا و سەرکردەی خۆی بۆ ئەوەی شازدەی ئۆکتۆبەرێکی تر دووبارە نەکەنەوە و خاک و خەڵک نەدەنەوە دەستی قەدەر. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.